خوێندکاری قۆناغی سێیەمی کۆلێژی پزیشکی گشتی زانکۆی سلێمانی. دووبارە هاتینە هەڵاتان لە بەشێکی تری زنجیرە ڤیدیۆی ڕێنشاندەری کۆلێژی پزیشکی گشتی. لە بەشەدا من باسی سمستەری دووەمی قۆناغی دووەمتان بۆکەم. بێگومان لە بەشەکانی تری ئەم زنجیرەیە ئەوەتان زانیوە کە سیستمی ئێمە چۆنە و بە شێوازی فەیساتە و هەر فەیسێکیش لە چەند سمستەرێک بێکێت. ئێمە بم سمستەرەی خۆمان ئەڵێین سمستەری چوار، و ئەم سمستەرە بە شەژوانە پێکێت و بەروانەیەک ئەتوانین بڵێین مۆدیول. مۆدیولەکان ئەتوانین بڵێین مۆدیولی ڕێسپایرەتۆری سیستممان هەیە، ئینفێکشنمان هەیە، یورینەری سیستممان هەیە، گاسترۆ ئینتێستنال سیستممان هەیە، و هەروەها سایکۆلۆجیشمان هەیە. و لە کۆتاییشە وانەیەکی تریشمان هەیە کە پێی ئەڵێین کلینیکل سکیلز. ئەم وانەیە جێ ئەکەینەوە لە پێنجوانەکەی تر لەبەر ئەوەی کە بە تەواوەتی جیاوازن، و من لەم بەشەدا بۆتان باز ناکەم و لەلایەن چەند خوێندکارێکی ترەوە بە تەواوی وردەکاریەوە بۆتان باز ئەکرێت. سەبارەت بە وانەکانی ڕێسپایرەتۆری و جی ئای تی و یورینەری، ئەم سێ وانەیە ئەتوانین بڵێین کۆئەنزایمی هەرس، کۆئەنزایمی میز لەگەڵ کۆئەنزایمی هەناسە. ئەم سێ وانەیە ئەتوانین بیانکەین بە سێ بەشەوە لەلایەن خۆمانەوە. بەشێکیان بە تەواوەتی باز لە پێکهاتەی کۆئەنزایمەکە و فرمانەکانی هەر یەکێک لە ئەنزایمەکانی ئەکات بە شێوازێکی ورد. و بەشی دووەمیان گەیەنە سەر وردەکاری چۆنیەتی ئیشکردنی ئەم کۆئەنزایمە لە لەشی ئێمەدا و کاریگەری لەسەر ژیانی ڕۆژانەمان چییە. و لە کۆتا بەشی هەر یەکێک لەم سێ مۆدیوڵەدا گەیەنە سەر باسی ئەو کێشە و گیر و گرفتار و نەخۆشیانی کە ئەکرێت تووشی ئەم کۆئەنزایمانە بڵێت، تەنها چەند نەخۆشیەکی باوهەڵەبژێرین و بە شێوازێکی سادە باسی لەوە کراوە لەبەر ئەوەی کە لە ساڵەکانی دواتردا بە شێوازێکی زۆر ورد زانیاریان لەسەر وەرەگرین. سەبارەت بە وانەی چوارەم کە وانەی ئینفێکشنە، ئەمەیان باس لە هۆکارەکانی نەخۆشی و ئەو توشبوونانە ئەکات کە ئەکرێت تووشی هەر یەکێک لە ئێمەی مرۆڤ ببێت. هەروەکو ئێمە زانین بەکتریامان هەیە، ڤایرۆسمان هەیە، کە ئەمەش لە سێ وانەکەی تر جیاوازە کە پێشتر باسمان کردو شێوازی تایبەتی خۆی هەیە. کۆتاوانەشمان مۆدیوڵی سایکۆلۆجیە دەروونناسی، کە ئەمەیان باس لەو بابەت و گیر و گرفتانە ئەکات کە پەیوەندیان بە هەست و دەروون و مشکی مرۆڤەوە هەیە، و ئەیان بەستێتەوە بە پزیشکەوە کە ئێمە وەکو پزیشکێکی داهاتوو چۆن بتوانین مامەڵە لەگەڵ ئەم گیر و گرفتانەیە بکەین لە داهاتووە. گیر و گرفتەکانیش ئەتوانم چەند بابەتێکتان پێ بڵێم. بۆ نمونە، چۆنیەتی مامەڵەکردن لەگەڵ هەواڵێکی ناخۆشە، ئێمە وەکو پزیشک چۆن ئەم هەواڵە ناخۆشە بە کەسی بەرامبەرمان بگەیەنین، یان چۆن مامەڵە لەگەڵ ئەوە بکەین کە ئێمە لانەی ڕۆژانە 5-6 کەیس ببینین کە لە بەرچاومانە لانەیەکیان لەدەست بدات، یان ئەوەدا چۆن ڕووبەڕووی توندوتیژی ببینینەوە، یان وەکو پزیشکێک ئەگەر نەخۆشیێک هات بۆ لامان، چ مناڵ بێت، چ بەتەمەن بێت، چ مامناوەند بێت، چۆن مامەڵەیان لەگەڵا بکەین ئەگەر ڕووبەڕووی توندوتیژی بووبنەوە، یان هەر گیر و گرفتێکی تر لەمانە. بێگومان ئەم سمستەرە ئەتوانین بڵێین کە لە سێ سمستەرەکەی پێشخۆی کەمێک گرانترە لەبەر ئەوەی زیاتر قوڵ ئەبێتەوە لە ناو بابەتەکە. ناو و بێگومان ئەگەر سەیری ژمارەی مەنزەمەکانیش بکەیت، ژمارەیان زۆرە، بەمەش سترێسێکی زۆر بۆتە لەبە دروست ئەبێت کە چۆن بتوانێ ئەم هەموو مادەیە کۆنترۆڵ کرد. سەرزە ئێمە هەروەکو هەموو سمستەرەکانی تری کۆلێژی پزیشکی گشتی وانەی تیۆریمان هەیە و وانەی پراکتیکیشمان هەیە، کە هەردووکیان ئەخوێنین لە هەمان ڕۆژە سەبارەت بە مۆدیوڵە تایبەتەکە. بێگومان هەر خوێندکارێکیش شێوازێکی تایبەتی هەیە بۆ سەعیکردن لە مۆدیوڵانەیە، بەڵام من لێرەیە باسی باوترین ڕێگەکانتان بۆکەم. بۆ نمونە، باشترین ڕێگە ئەوەیە کە پێش ئەوەی کە تۆ وانەکە بخوێنیت، واتە بۆ نمونە تۆ ئەزانی کە بۆ بەیانی مۆدیوڵی ئینفێکشنە هەیە، تۆ شێک پێش ئەوە بابەتەکە بخوێنەرەوە بە تەواوەتی، سێرچ لەسەر ئەو وشانە بکە کە نازانی مانایان چییە، و بە تەواوەتی لە وێنەکان بڕوانە و هەوڵ بە فکرەیەکی کەم ئەتوانین بڵێین تەنها سادەش بێت بەسە بۆ تۆ، هەتا دکتۆرەکە بۆت باس ئەکات. ڕۆژی داهاتوو دوای ئەوەی کە هەم وانە تیۆریەکە و هەم پراکتیکیەکەت خوێن، دووبارە بچۆرەوە ماڵەوە و بە شێوازێکی ورد سەعیتیا بکە و سەعی لەو تێبینییانەیە بکە کە دکتۆر پێی وتوویت. بەڵام زۆر گرنگە خوێندکار ئەوە بزانێت کە تۆ ئێستا لە قۆناغی دووەمیت، ڕێگایەکی دوورودرێژە لەبەر دەمایە. تۆ پێویست ناکات هەر لە ئێستاوە کە دڵنیام خوێندکار هەیە هەڵی لەمەیان کردووە و باجەکەشی یاوە، بۆ نمونە لە کۆتایی ساڵە لەوانی ئەو نمرەی نەهێنابێت بە خۆی
ویستبیتید وچی چوکا پشوا زیکی حالا کردویتی وای زنی وانه اکور اگرید پیویسته بون لسر ام زمین ساس پرفیکت بید هموش تک بزنید ام وا هست اکاد که پیویسته زنیار یکانی بقر او دکتوره بید که وانه بید خو مشتی که خراب نیه بلا مشکی تو لم قناغه تا تنها اونه ون اگرید تکا زور لبابتا که قول مبرو چون که وطم و که وطم لقناغه کانی دهاتو ترا زور ببوردی ایخمینین قناغی دوام تنانت اتوان بلن سیمیش تنها و که رینشانده رکو سینی بابتا که وعن لوا زیادر نیه و خاطه گیتر که زور گرنگ خوند که لوا بزانه هر وکو قناغه کانی پیش خود دو پاره کردنوی بابتا که زور زور نه بلام ده حدی خویا او ناکتو هر تنها روزانه یک جار سیری بگیتو حتی کاتی امتحان سیری نکیتو براستی امن بیرتا چوتو چون جوانش سعیدی ها کرد بید هر بیرتا چوتو پشتی شواز اوی که خوم بکر مهنا هاو با بابتا کانی نو منزمگا لسد پرای گدوان کرد بکروا اما هر وکو هندان اک ابد بخوت که او لپرا زورانه بکیتو تنها با دو لپرو واد لیکا زیادر حس بکی بیخوینیتو سعیدی هم و رگه اکی تری زور باشتری شه بو اوی زیادر تیب گیت سیر کردنی سرچاگی درکی و کو ویدیو یا خود ویب سایتی درکی تر که بشوازی که جوان ام زنیاریانه بشانی تو ایا لانه هر بشوازی دیاگرام و چن خشتیک بهینت که باشتر بابتکا بشت مشکی تو و براستی اتوانم بلم لهم مدیول کانی کالجی بزیشکی گشتیا براده اکی زور پیستید با لبر کردن عبد لانه بلی تو هر نه هر لبا بتا کتی اگم نه لبروی که شوازی پرسر هنانو هر دوکی اگریت ها به شوازی که عام هم چونیتی تیگشتن لبا بتا که و هر وها چونیتی درخ کردن سبارت بروژی تاقی کردنو هر وکو اسم سرکانی تروعه که پیشتریش به کمان سیستمکتان با بسکراو من نشم ورده کاریه و اسم سرکانی 20 با 25 روش پیش برواری تاقی کردنو ازن ادریت هر پنج مودیول اکم لو دو روش امتحانی تیاریت روشی اکم ام سی کیو هلب جاردن و روشی دوم کیساتا کیست بایا تو و بچند پرسیاره کو تو الان می پرسیاره کنه ای تو با کود من اما تیوری و پرکتیک من هم اتو این بلین ل روشی یکم یعن که روشی هلب جاردن عادتا لم روشی نو شش هلب جاردنت پی ایات کلم نو ششا اتوانین به اگر کی زورو بلین صاحشتا بو صاحشتا و پنجی پرسیاره کن لا تیورکی علیتا و تسا پانزا بو سا بیستی پرسیاره کنیش به پرکتیکا که علیتا که واده تو ابت هر دو که سعی کرد بید چون یکش چونده تو با کوت من هم بشوازی درخیات درخیاتی جیتا به تایبت بشکانی اناتومی امان ابت بطواوتی درخت کرد بید لبر اوی دکتور اکانی اناتومی عادتا یعن لکلمه یا خود رقمه که پوینت یکی زوزو بچو که هلو جار نکاند بو آلو کور اکنو اگر تو بو وردی سعید دیانه کرد بید لانه سرد لطه بچه تو و دابنی که همو هلو جار نکان راسته یعن همو هلو جار نکان غلطه سبارت بشی پاتولوژی او بشانی که بازل نخوشی کن و گیلو گرفته کن اکن امانه بشوازی که ام بد شوازی تیگشتن یا توا بلام ام تیگشتنی تو بدر لما زمکو کتبکو نیا اکید با واتش تیکی خارجی بو نه توا مگر بلین یکی گلا دکتور اکان شوازی تبدی خوی وابد هر بانونه استا اتوانم سی پرسیار و کنمونی اوانی که منوتم بشان تم بدم لروی هلب جاردنه و چون حت بونه سفرت با روشی دوم که روشی کیساتا ام کیسانا دوانزا دانن و هر دانه یک لپنج پرسیار پیگید دقیق از ایاته اتوانم بلم ام دقیق تو زور بی کیسا کن لم دوانزا دانه یا شش دانه دانه بو هش دانه نو دانه تو روشانه امد بینی و لکیو یا لپرکتیکه که یا ایم جاری پیشوود من که لحب جاردنه که یا زیادر تیوری اتو بلم لیره پیچانه اتو بابلین ساشست با هفته پرکتیکه که یتوا و مرزونی اما با همو سال اگراز برد بلان با اگر دانان اکی زور او با پیش بستن با سالانی را بردو سال اکی خون بمشی اوی راجه که بشی اکی گشتی بلان لم کسانه مودیول و سیکولوژی درون نسیه که امیان کمی جوازه با چی؟ لبر اوی امیان لکاتی روژانه پرکتیک تنها شتیب کی روژانه تبیه که اون یک لروجانه کیست با هات بیتا و لمعانه لمودیول سایکولوژی اتوانم بلن هم کیساتو هم ام سی کیو کش دقا و دق
وكو ملزمك يا توا ياخد اتوانت بتشت شتيكي روجانت بو بهن توا كتو يكسر باساني اتواني امي بو دياري بكي هر بون منو وكو ام برسيارة ببشويش بشي كتري زنجيرة كمان طال كرتو يواتارم سوتان لبيني بيتو هوي سركو تلتان بو اخوازم